پێشنگایەکی هونەری شێوەکاریمان کردوتەوە و ئەم پێشنگایە ئەوەیە کە سەرجەم ئەو کەلوپەلانەی کە لەناو ئەم شوێنایە پێشنگایە بینرێت هەموو لەلایەن سزادراوەکانەوە دروست کراوە و ئەم پێشنگایە بۆ یەکەمین جارە لە سەراسی عراقا کە بکرێتەوە بەم شێوازە هونەریە مۆدێلە تازەیە و پاڵپشتیکردنی هەموو ئەم پرۆژەیە لەلایەن بەڕێز کاک شێخ لاهووری شێخ جەنجیەوە بووە کە بە بەردەوامی یارمەتی مساعداتی ئەمەی کردووە بۆ سەرخستنی ئەم پرۆژەیە و ئامانجمان لەم پرۆژەیە ئەوەیە کە بتوانین هەم پرۆسەی ڕاهێنانەوە و بۆ ئیسلاحی لەناو چاکسازی گەورانە جێبەجێ بکەین و لەلایەکی تریشەوە هەمەمانەوە ببین باوەی کە داهاتێکی باش بۆ سەرجەم سزادراوەکان پەیا بکەین. بەشداریم کرد لە پێشنگایە کە تایبەتە بە زندانیەکان. پێم خۆش بوو ئیشەکانیان لە نزیکەوە ببینم. ئیشێکی زۆر جوانیان کردووە. وەکو پاڵپشتێک من پاڵپشتیان ئەکەم. داهاتی ئەم ئیشانەش ئەگەڕێتەوە بۆ خۆیان.